گۆران دەڵێت. خۆزگەم بە ساڵی ڕابردوو عومری کورتی دڵداریم بوو، لە پڕهات و لە ناکاو چوو، یەک پڕ بە دنیا ئارەزوو، دەریایەک تاسە ئەمە دوو، جێ مابوو لە پای مردوو، بڵێن بە یار، بڵێن بە یار، یاری نازدار 100,000 جار. خۆزگەم بە پار، منی هەژار، خۆزگەم بە یار. ڕۆژ نەبوو چاوم بە دیدار، شاد نەبێ نەسرەوێ ئازار. ڕۆژ نەبوو یار بە لەنجەولار، چەشنی ئاسکی هەردەی بەهار. بە بەردەمما نەکا گوزار، نەمپێکێ نیو نیگای خومار. بڵێن بە یار، بڵێن بە یار. هەر ڕۆژە عیشوەیەک نازێ، هەر خەڵوەتە چەشنە ڕازێ. لەو توانج لە من نیازێ، بۆ ماچێ، نوقورچێ گازێ. هەر بەزمە دەنگی ئاوازێ، بە چاو بینینی دڵخوازێ. بڵێن بە یار، بڵێن بە یار، یاری نازدار، 100,000 جار خۆزگەم بە پار. سڵاو بینەرانی بەڕێز و خۆشەویست لە هێرۆی ڕەنگینین لە دەڤەری پشدەر لەگەڵماندا بن. شوناسی گیاڕان و جەستەمە ئەگیرسێن بۆی هەرواکم لە دڵاوە خۆشم ماوێ خاک و ئاوی گونداکەی خۆم شوناسی گیاڕان و جەستەمە ئەگیرسێن بۆی هەرواکم. باقی کوشت و کاڵی ئاوێنەی خۆشی ژیانن، قوربانی چا جۆگالەی بن کە چەند بەنازونیانن. ڕەزوو باقی کوشت و کاڵی ئاوێنەی خۆشی ژیانن، قوربانی چا جۆگالەی بن کە چەند بەنازونی. بینەرانی بەڕێز و خۆشەویست، هەر لە هێرۆ ژنێکی بەڕێزی لێیە، ئەم ژنە دەستڕەنگینە و شارەزایەکی باشی هەیە لە دروستکردنی گۆزە، لەگەڵمان بن لە نزیکەوە گفتوگۆی لەگەڵ دەکەین. ئەو کاتت باش. خێر بێ سەرچاوە. باشی حواڵت چۆنە؟ یاخوا چاکی. ناوی بەڕێزت پور مریەم بوو؟ بەڵێ. پور مریەم. بەڵێ. زۆر چاکە. پێم بڵێ لە کێوە سەرقاڵی دروستکردنی گۆزەی؟ وەڵڵاهی ئەمن ماوەیەکی زۆرە. چەند دەبێ تەقریبەن؟ تەقریبەن لای 15 ساڵێک دەبێت. 15 ساڵ. بەس بەردەوام دروستم نەکردو. بەردەوام دروست نا بەردەوامیش ساز دروست ناکەم. باشە. جار جار ئاوا دروست دەکەم و دەنا زۆر نا. زۆر چاکە. کارێکی لە چیەوە فێر بووی؟ لە چیەوە فێر بووی؟ جا داکم و خوشکم و لە داکت و لە خوشک و ئامۆزای داکم و ئەوانە. ئەوانیش ئێستا بڵێین ئامۆزاکانت دروستیان دەکەن؟ ئامۆزایەکی داکم بوو بەس ئێش ئێستا بە تەمەندا چووە ناکا و ئێ داکشم نەماوە ناکا و خوشکیشم تەواو ئەوە هەرە. یانی بەس ئەوەی ماوە بۆ من بەجێ ماوە. بۆ تۆ بەجێ ماوە. دەی هەر بە خۆشی بی انشاءاللە تەندروست باش بی. پور مریەم پێم بڵێ ئەوە جۆری قوڕەکەی کام قوڕەیە هەموو قوڕێک دەبێ؟ نا وەڵا بەس قوڕی گلنجانە خۆی دەبێتێ. لە کوێ ئەوە لە کوێ دەست دەکەوێ ئەو قوڕە؟ ئەو گوڵە لە کوێ دێنی تۆ؟ لە گلنجانەکان دەیهێنین. لە سەرەوە نیە؟ بەڵێ. یانی کاتی خۆی گە گلنجانی لێ بۆ هێناویانە مەش لەوێ دێنین. یانی قوڕێکی تایبەتە. قوڕی تایبەتە دەنا نابێ ئی دیکە نابێتێ. زۆر چاکە ئەوە چی لەگەڵ تێکەڵاو دەکەی لەگەڵ ئەو قوڕە هیچ مادەیەکی لەگەڵ تێکەڵاو دەکەی بۆی ببێتە قوڕ یان هەر چۆن دەڵێی کا و تەقریبەن دەبینم کای تۆزێ پێوەیە هەر کا و ئاوەکە. بەس کا و ئاوەکەی. گە گڵەکە تێنا هەڵی دەخەی و. هەڵی دەخەی ئا. ئا گە هەڵت خست لە بەرە تاوێ تا تۆزێ. چەندی هەڵ دەخەی لە بەرە تاوێ هەر تا تۆزێ وشک دەبێتەوە. تا تۆزێ وشک دەبێتەوە. ئا دەنا گە زۆر لە بەر تاوێ بێ خەرا دەبێ. زۆر باشە ئێ ئەوانەی کە لێرە ئەوە جۆرەکانیانە وایە؟ هەر یەکە و ناوی خۆیان هەیە؟ بەڵێ. باشە بۆ نموونە ئەوە چی پێ دەڵێن؟ ئەوە گۆزەڵکەیە. چی؟ گۆزەڵکەی پێ دەڵێن. گۆزەڵکە. ئەوە مقڵیە. ئەوە مقڵیە. ئا ئەوەش ئەوەشیان ئەوە هەر کیتەڵەیە. ئەوە؟ ئا. کیتەڵە. ئا بەس ئێستا بە زۆری بۆ گۆشتی بەکاری دێنن. بۆ گۆشتی بەکاری دێنن؟ ئا. گۆشتی تێ دەکەن؟ گۆشت و تەماتە و پیاز و ئەو شتانە هەموو مەبەستم کەرەسەی. گۆشتی بە کاڵی یان بە. بۆ کوڵی بۆ کوڵینێ. بۆ ئا ئا کوڵینێ. ئا ئا زۆر ئەوە چاک. تێی دەکەن و جا جا زۆر جوان دەبێت. زۆر جوانە وایە. ئەدی ئەوەیان چیە؟ ئەوە مەڵای هەر دروست کردوە ئەوەش هەرە لە شێوەی هەر لە چیتەڵێ. شێوەیە. ئا. ئەدی ئەوەیان؟ ئەوەیان گۆزەیە. ئەوە گۆزەیە. ئا. ئەوە ئەو گۆزەیە وایە؟ ئا ئەوە گۆزەیە ئەوەش گڵێنەیە بۆ ماستی و بۆ ماست و ئەو ئەوەی ئەو شتە. لایان چیە؟ ئەوە ئەوەم هەر دروست ها دروست کردوە. کردوە بۆ جوانێ. ئا. یەعنی هیچ شتێک لەبەر دەست تۆ حاسێ نابێ لەو بابەتانە. نا وەڵا چ ئەزت لێ بێ بۆ خۆت دەتوانی دروستی کەی. وایە هەر ڕێکەو مەسەلێ دەڵێ ئەوە نیە دەستت لە گۆزەی حاسێ بێ نا نا لای حاسێ تۆ نابێ. ئاسانە زۆر نا چاکە. حاسێ نابێ. باشە ئینشاڵا حاسێ نابێ زۆر چاکە دەکرێ ئێستا لە نزیکەوە ببینیم زانین چۆن گۆزەیەکمان بۆ دروست دەکەی. گۆزەیەکی باش ئێستا. باشە ئێستا بۆ زۆر چاکە. ئەوە لە ئەوە کامان ئێستا دروست دەکەی؟ ماویەتی. ئەوە ئێستا ماویەتی. ئەوە ئەوە ئەو هەنگڵەی ماوە. ئەوەی. ئاها. ئەو هەنگڵەی ماوە ئەو بنەشی تێ بگیرێ. بەس یانی ئێستا ئێستا تۆ ئەوەی تەواو دەکەی؟ نا جا خۆم بۆ تەواو نابێ گە هەنگڵەکەی لێنێم مەعنا بنەکەم بۆ تێ ناگیرێ. ئا زۆر چاکە باشە پور مریەم تا چەند ئەو خەڵک لێرە لێیان دەپرسێ و لێت دەکڕن؟ وەڵ ئەگە هەن بەس زۆر دەکڕن پرسیار دەکەن بەس زۆر زۆر نیمە چونکە دارێکی زۆری دەوێ و گڵەکە بە زەحمەتە دەیهێنی و. گڵەکە بە زەحمەتە. ئا چۆرۆری زۆرە. بەڵا ڕاستە وایە ئەرک و ماندووبوونی دەوێ. زۆر ئەرکێکی هەیە. بەڵام ئەوەندەی کە لەو 15 ساڵەی کە سەرقاڵی دروستکردنی گۆزەی لێت فرۆشتووە وەنیە؟ ئارێ وەڵا لێشم فرۆشتوون و لێم بە هەدیە داون و بۆ ئا خۆم بۆ بەکار هەدیەی هێناون و ئا ئا. ئا بۆ هەدیەی بۆ فرۆشتنێ ئا دەبێ. زۆر باشە ئا بەس لەش ساغ بی بەس ان شاء اللە. هەموو کاتێکی بڵێی نە من مەستەمەڕە و ئیشەی ناکەم. کات کاتێ بە ئا کاتی ئا خۆی یانی ئا ماوە ماوە. ئا چونکە ئاوا زستانان تۆزێک ناخۆشە. ناخۆشە وایە. قوڕەکەی وشک نابێتەوە و. قوڕەکەی وشک نابێتەوە وەڵا لەوانەیە بۆ هێنانی گڵەکەش یانی گڵە قوڕەکەش. گەمەرە پایزەکان گڵەکەی بێنی دەنا زستانان گڵ کوا دێ؟ نا دوا هەر نیشە هەمووی قوڕە. هەموو قوڕە وەنیە؟ ناشێ هەموو نا ناشێ وایە ئا. وەڵا ڕاستە. دەی باشە با بینین بزانین بزانین چیمان بۆ دروست دەکەی. ئەی ئەوە کاکەیە وایە؟ ئەوە کاکەی لە بنەوە ڕوو دەکەی وایە؟ ئا، کاکەی لەگەڵ ڕۆ دەکەی. ئا کاکەی لەگەڵ ڕوو دەکەی زۆر چاکە. بەیانیانی وەکو بەهار لێی دەڕژێ شەونم و کەوسەر کارێزێکی سەد دێنێ بڕوانن لە خەندەی کەوسەر شاخ و دۆڵی دەشت و سارا نادەم بە شاری جوان. لەگەڵ باقیلی دەدا تاوەکە سار بێت. باسی ئەوەت کرد وتت گۆشت و پیواز و تەماتەی تێ دەکەن بەس بۆ داران دێ بکوڵین. ئەوە کە کوڵا تێی دەکەن یان هەر لە بۆ نا هەر بۆ کوڵان نێ تێ یانی وەکو مەنجەڵێک بەکاری دێنن. ئەها جا جوان دەپیشێ. یانی لە جیاتەوەی مەنجەڵ بێت لەوەیدا دەیکوڵێنن تامەکەی جیاوازتر نییە؟ بەرێ وەڵا جیاوازترە. خۆشترە وایە؟ بۆ شیریش خۆشترە جیاواز. ڕاستە وایە. شیریش تێدا خۆشترە. شیریش هەر ئەوە دەبێ؟ شیر بۆ سۆی دەگری. ئاها ڕاست. پور مریەم پێم وایە ئێستا دوا قۆناغەکانی تەواو بوونە وایە؟ ئێستا چی کەی ماوە یانی چی تری ماوە بۆی گۆزەیەکی تەواو بێ؟ ئێستا بەس دەسکی ماون و لەگەڵ بنەکەی تێی بگیرێ. دەسک و بنەکەی. ئا ئەی کاتەکەی چەندی دەوێت تا وشک دەبێتەوە؟ کاتەکەی گەرما دەزانی ئێستا گەرمە هەر بۆ ئێوارێ. وشک دەبێتەوە. ئەی کەی دەسکەکەی تێ دەگری یانی هەر لەسەر دەسکەکەی بۆ تەڕی ئێوە بێ یان نا لەسەر وشکی بەخوا دەبێ تۆزێکە ها وەک ئەوەی وشک بێتەوە. وشک بێتەوە ئا وایە؟ دەناگە لەگەڵ دەسکەکەت پێوە خست دەقوپێت و خرا دەبێتەوە. ئا زۆر چاکە باشە دەستەکانت خۆش بێ. باشە پور مریەم ئەو گۆزانەی لێرە دانراون بەلێ. ئێستا ئەوانە خاوەنیان هەیە بۆ نمونە فرۆشراون؟ ئەرێ وەڵا فرۆشتم. یانی فرۆشتوتە ئەوانە؟ ئا. ئەمن بەتەما بوو بڵێم بینەرانی بەڕێز هەر کەسێک گۆزەی دەوێ لەو جۆرانە با بێتە لای پور مریەمی و گۆزەمان هەیە بەڵام ئەوانە هەموویان فرۆشراون. وەڵا هەی دەشێن بەسە ها چونکە ئەمش زۆرم بۆ ناکرێتێ بەس ئەوەشم فرۆشتوون بە پیاوەکی بەخوا لە دەمێکە هاتووە ئێستا هێندێکی هێندێکی ماون بۆی تەواو ببن ئەبیش. دەی انشاءاللە بۆی تەواو دەکەی انشاءاللە لەسەر خێر انشاءاللە هەمیشە تەندروست باش دەبی تەمەن تەمەن درێژ بی انشاءاللە هەمیشە تەندروست باش و تەمەن درێژ دەبی هەر بە خۆشی بێ انشاءاللە دەست خۆشی لێ دەکەم دەستەکان خۆش ئەگیرسێن بۆی هەرواکو لە دڵەوە خۆشم ماوێ خاک و ئاوی گوندەکەی خۆم شوناسی گیان و جەستەمە ئەگیرسێن بۆی هەر وەکو کاک عەبدوڵا پێم بڵێ با لەو پرسیارەوە دەست پێ بکەم. بەڵێ فەرموو. ژیانی جاران ئەوەی کە تۆ بەبیرت بێ خۆشترە یان ئێستا؟ وەڵای خۆی ژیانی جاران هەرچەند کوێرەوەری زۆر بووە، ماندووبوونی تێدا بووە، ئەو وەسایلەی گواستنەوەی کە ئێستا هەیە ئەو کاتی نەبووە، بەس لەبەوەی دڵ و دەروون خۆش بوو تەماحی هیچت نەبوو، بەس تەماعی ئەوەت هەبوو یانی ساڵانە چەندت ویستبا پەیدات کردبا و بتخواردبا، بەڵام ئێستا لەبەرئەوەی دڵ و دەروون ناخۆشە، زروف هەر دەمە بە نەوعێکدایە، ئیدی تەماع هێندە زۆر بووە کەس ئاگای لە کەس نیە، ئەوە بۆیە هەموو کەس ئاخ هەڵدەخوازی بۆ بۆ ڕابردوو، هیچ کەسێک نەبوو ئێستا بڵێ وەڵاهی ئەو ژیانەم پێ خۆشە کە لەو پەڕی شت شتدا وەسایل دایە کە هەیە. ڕاست. بەڵام لەبەرئەوەی دڵ و دڵ و دەروونت خۆش نیە هەر کاتی ڕابردووت پێ خۆشترە. یانی ئێستاکە هەبووش بی قەن یانی قەناعەتت نیە قەناعەت نیە قەناعەت نیە فەرموو. کاک عەبدوڵا ببورە فەرموو. ئێ یانی ئەمە ئەوە دەزانی کە کاتی خۆی ئەرکەکان قورستر بوونە بەڵێ وایە؟ وا زۆر قورستر بوون. بەڵام کاتێک کەسێک ئەگەر بۆ نموونە پێنج تەن تەنەکە گەنمی کردبایە وای دەزانی هەموو دنیای خۆیەتی. خۆی زانی چۆنە کابرا ئەو کاتی حەیوانی هەبووە ماڵاتی وردەی هەبووە ئەوجە لە کەینێ مانگای هەبووە بارەبەری هەبووە کە پێی دەڵێن کەر بارەبەریان هەبوو هەموو کەسێک لە جیا سارەی بارەبەری هەبووە ئێستا ئەوەی کە زۆر قەڵەباغ بووبێ لەوانەیە سێ چوار بارەبەری هەبووبن ئێستر بووبێ گوێ درێژ بووبێ ئەوە بووبێ ئەوان کردووە هەم جێران پێ کردوون. هەم کا و شتیان پێ گواستۆتەوە. کابرا بە گوێرەی خۆی یانی کە هەیە دە تەنەکەی گەنم کردووە بڵێین ساڵەی وتوێتێ من دە تەنەکەم بەش دەبێ یانی هەم کاکە بۆ ماڵاتەکەی هەم گەنمەکەش بۆ زستانێک کە بەسەری دەبەم. بەڵێ ئەو دە تەنەکە گەنمە کراوە بڕۆ بە جووتی گان دای چێنە دەی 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 ماندوو بوون لەوێ بەوێ دا بەوێ دا و ئەو لەگەڵ وی چووە و لەگەڵ وی چووە هەتا وای لێهاتۆتەوە ئا. هاتۆتە کاتی دروینەوەی کە کاتی دروینەوەی هاتووە یانی بە هەرەوەز لەوانەیە بە دوو ڕۆژ سێ ڕۆژ گیانی درویبێتەوە ئەوجر کاتی هاتۆتەوە وەکو ئێستا نەبووە بڵێ وەڵا ها دەچم خۆش خۆشکە دێ درومەوە و خەرمانکوتێکی دێنم و پێیدا دەکەم بە سەعاتێکی هەمووی جێبەجێ دەکەم ئەو کاتی وا نەبووە لەوانەیە بە هەفتە گاگێرە نازانم داخوا گاگێرتان بیستوە کۆمەڵێک گان بە لێک بەستوون جێران کردووە دێ دێ سوڕاندویانە هەتا هەتا ورد بووە گەنمەکە لە کاکەی جیا بۆتەوە کە لە کاکەی جیا بۆتەوە ئەوجە لە کەنیە هێناون کردویان تا کۆیان کردۆتەوە کە کۆیان کردۆتەوە بە بای شەماڵی ها کە بای شەماڵی هاتووە بە شەنان داکردوە ئێستا کەس ئەوەی لە بیر نەماوە بە شەنان داکردوە بە شەنەی دەی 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 هاگەر شەماڵ هات خۆش خۆش کە ڕان دەکرد هەڵیان داویشت کە شەما ئا کە شەماڵ نادێ بڵێین ئێستا کە هات بین بین شەماڵ دێت کە با نەهات با هیچ هیچ وەسایلێک نەبووە لێکی جیاکاتەوە کابرا بیستومە لە بابی خۆم بیستوە گوتوێتی بە مانگ نا بە مانگ لەسەر جۆخینێ بووم بە مانگ لەسەر جۆخینێ بووم کە بۆی لێک جیا نەوەتەوە یانی گەنمەکە لەگەڵ کاکەی بۆ ئا بەڵام ئێستا بەس. نەک بە ساعەتێکی وەڵا بڵێم بە چارەیەکی 20 دەقە منە تۆ پێ شەش تەنەکە یەکسەر جیای دەکەیەوە. بە نیو کاتژمێری هەموو جیا هەمووی جیا دەکەی ئەو جەلەکە نەها ئەوە جیا بۆ بەڵێ. لەوی دوورێ ڕابڕۆ بیهێنەوە بە بە شەڵتە بە یەکسەریان و بە ڕەشکەیان پێ دەگوتن جا ئێستا ڕەشکەش ڕەشکەش نەماوە ئەویش ڕەشکەیەکی دەکون کونە بوون دوو تایریان لە وەڵاخیان دەنان هەموو ڕۆژێ بە درێژا ڕۆژێ هەتا ئێوارێ لەوانەیە دوو کەڕەتیان نەکردبانە جا بە تایبەتی بازە کەسێکان لە لە مڕەو دەروینە خوارێ لە ئا لە گوندەکانی کان دەکرد و دان هێناوە ئێستا زۆر کەس هەیە کابرا ئا هێندەی هەیە نازانی چی دەکا کەچی دەڵێ لەوانەیە گەر ڕۆژێکێ شتێکم دەست نەکەوی یان ئەوە بێت ڕەنگە لە برسان بمرم بەڵام ئەوەی کە ئەوەی کە قەناعەتی هەیە هەموو دەمێکی یەک تایمە لە خون لەکن خۆی ئەوەی نایە بڵێ وەڵا ها ئەوڕۆم پەیدا کردووە ئەوڕۆم پەیدا نەکردووە قەناعەتی بەوەندی هەیە کە خوای پێی داوەتی. شەوانە هەر جارە و بۆ نموونە لەوانەیە کۆمەڵە کەسانێک لە گەنج لە کەسی تاڕادەیەک بە تەمەنیش کۆ دەبوونەوە هەر جارە و شەوانە دەچوونە ماڵێکی یارییان دەکرد، یارییە کوردەواریەکانی قەدیم، شەو چرایان دادەنا، ئێستا ئەوە ماوە لە هێرۆێ؟ ئێستا ئەوە نەماوە زۆر زۆر پێم وانیە لە یەک شوێنیش مابێ، من ناڵێم لە ناو هێرۆ یان لەوانە زۆر زۆر ماوە، بش مابێ یەعنی ئەوە نەماوە لە بۆنەیەکی یەعنی لەوانەیە هەفتەی مانگێ جارێکی ئاولوکانە کۆمەڵێک کۆ بن لە شوێنێکی بۆ بۆ نمونە هەر یادی جاران بکەنەوە بڵێن وەڵا با ئەوشەو کاڵە مستێنێ بکەین. جوانە. جا یاریەکان چی و چی هەبوو لەو کاتەی جا وەڵا کاڵە مستێنە کاڵە مستێنە هەبوو ئا کوچی بن بەڕێ هەبوو یەعنی کابرا وەتێ ئا ئەوە لێ دەدا دەبووە تاڵت نەینا بە پان کەس دەبووە لێ دا با هەتا هەتا ئەو کاتی کابرای دەناسی. زیرەک نەبوو لە هەڵێنانێ. نەیدەزانی دا سەری لێ دەشێوە هەر کابرا ئا ئەوە دەبوو ئەو جەلەکەینە یاریەکی دیکە بوو گزگلێکیان دێنا خوارێ ئا ئاورێکیان پێوە دەنا دەبوو بە پۆل پول بە فوویان بۆ دەگوت کۆمەڵێک لە دەورەی کۆ دەبوونەوە چیان پێ دەگوت؟ پۆل بە فوو. پۆل بە فوو. ئا کۆمەڵێک لە دەورەی کۆ دەبوونەوە جا فوویان لێ دەکرد داخوا کێ بە قووەتە بە دمی ئەوی دیکەی دادا گەر وەدمی کەوت با پۆلەکە دەسووتا دەسووتا وایە جا دەبوو بە قوربان بە یەک مناقەشە لەسەری دا ئەو بەوی بە فووی دەکرد ئیدی ئەوەش ناخۆش بوو. سووک بوو یانی بە خۆشێ بە خۆ دەست. یاریەکە خۆش بوو بەس بۆ ئەو کەسەی پێی دەکەوت ناخۆش بوو. چی کە هەبوو بێجگە لەوانە؟ هەلووکێش هەبوو هەلووکانە ها. ها هەلووکانە وایە ئەوەی دارەکەی بەڵێ بەڵێ. دارەکەی هەڵدەدا یەکسەر ئەوە هەڵی دەدا دارەکەی دەگرت ئەگەر بیگربایەوە ئەو دەهاتە جێی تۆ دەچوویە جێوێ ئەگەر نەشیگربا بە دارێکی لێی دەدا. چەندە ڕۆی با بە هەر بە دارەکەی جا چەند با مەتر با چەندی با دەی پێوە هەتا وای دەکرد بڵێین عەدەدێکیان دانەگوت کاکە سەت خاڵن هەبێ کە سەت خاڵەکە بوو کە ئەوەی دەیگرت هەبوو لەسەر شتێک بوو پێی دەدۆڕا یا هەبوو دەبوو لە دەبوو لە کۆڵێک کردبا یانی مەسافەیەکی لە کۆڵێک کردبا لێرە بۆ هۆی ئەوە دۆڕاوی دەبێ لە کۆڵێ بکەی. ئەوە. ئەدی کاک عەبدوڵا ئەوە هەبوو ناوی چیە چێل بەردانێ؟ ئا چێل بەردێنەش هەبوو. دادەنا و چێل بەردێنە هەبوو ئەگەر چێل بەردێنەکەش گەر دەتبردەوە شتێکت دەشاردەوە لە کابرات دەشاردەوە یانی بۆ دەتگوت لێت دەشاردەوە جا شوێنەکەت بۆ دیاری دەکرد لە مەسافەی ئەوەندەی لێی بگەڕێ ئەگەر دیتەوە دەنا ئەگەر نەیدیبایە بۆ خۆی بدێوە لەوانەیە شتێکی پایتای ئەوە لێکت بە کە نەیدیوەتەوە. ڕاستە کاک عەبدوڵا پێت وانیە ئەو یاریانەی کە ئێستا ئمە باسمان کرد لە قەدیم یانی کە ئەو یاریانە نەمان یانی کە هەندێ شت نەما ژیانیش وەک خۆی ئەو چێژەی نەما. نا دەزانی بۆ دەزانی چۆنە ئێستا کە نیە ئەگەر ئەو یاریانە نەمان کابرا مەشغوڵ دەبوو ئەگەر لە هیچ شتێک نەدەما بەڵام ئێستا لەبەرئەوەی ئەو یا ئەو یاریە نەماون یا تەماشا تەلەفزیۆنی کەی یا تەماشا گوێ لە ئیخباری ڕادەگری یا خەتی ئەنتەرنێت یان مۆبایلە ئەتۆ مێشکت دەزانی چۆن بوو مێشکت بەس لە ناو خۆتدا بوو لە ناو ئەو ژوورەیدا بوو بەڵام فەرموو هەر ئێستا گەرێ مێشک لە شەرقی ئەوسەت دەسوڕێتەوە هەر لە هەموو جیهان ئەتۆ گەر تەماشات کرد هەواڵێکت خوێندەوە و تەماشا ئەنتەرنێتیت کرد ماناوە ئەتۆ مێشکت بۆ شوێنێ چووە گەر ئەو خەبەرەی لێ هاتووە. کەواتە ئەو ئینتەرنێتە خەڵکی بە خۆیەوە نا نا مێشک نا مێشک وا پڕ بووە وا پڕ بووە نە هۆش ماوە نە ڕوعب ماوە. نە سەردان کردن ماوە هیچ شتێک نەماوە هەموو هەمووی مەسەلە خەتی ئەنتەرنێتە. زۆر چاکە کاک عەبدوڵا ئەو شەوچەرەی کە دایان دەنا قەدیم لێرە بەڵێ. لە چی و چ پێکهات بوو؟ وەڵاهی جا لە چ چ پێکهات بوو خورما هەبوو. خورما. ئەوە خورما هەر ئێستاش هەیە مێوش هەبوو کی خۆماڵی بوو گوێز هەبوو هەنجیری وشک هەبوو. ئەو جەلەکەی نێ. قەیسی وشککراوەش نەبوو دان؟ قەیسی لەتکە کۆخ هەبوو لەتکە کۆخ. ئا لەتکە کۆخ هەبوو دەئاوێت دەکردن یانی هەر وەکوو شەربەتی ئێستایان لێ دەهات. ئەو شتانە هەمووی هەبوون. ئەوانە هەبوون. گوێز و شتیان دادەنا و. ئەی ئێستا؟ ئێستا وەڵا ئێستا ئێستا بۆ نمونە کابرا گەر شەوێ بچێتە ماڵێکی دانیشێ چای بخوات و دوای چاکەی. زۆر زۆر بە دەگمەن بە دەگمەن هەیە بەڵام نەک بڵێی بە دەگمەن ئەو شتانە دێنە مەیدانێ یان پرتەقاڵە یان مۆزە یان ئەوە شتە شتە کوردەواریەکەی خۆمان کە لەبەری خۆمانی هەبێ نەمابێ گوڵە بڕۆشەکەی وابزانم. دەیهێنین دایدەنێین ئەو ئی بازاری دێنیتەوە ئەی بازاری وان یەکترەوەتە دەنا فەرموو هەنار ئا هەنار هەنار وەشی هەناری زستانان کە هەڵدەگری دا دێنی بۆ میوانانی دادەنێوی یان کەسێکی وەکو برادەرێک ئاوا دێت یا مێژووی گوێزێکی لەکن تام و چێژێکی دیکەی هەیە بەڵام ئەتوو لە بازاڕیش بۆ خۆت بکڕە ئەو تامەی کە لەو شتە خۆڵاتیدایە لە بازاڕیدا نییە. بینەرانی بەڕێز خۆشەویست دەچمە لای ئەو مام حاجیە بەڕێزە بزانین سەرقاڵی چیە. سلام علیکم ئەحواڵت چۆنە؟ ئەحواڵت چۆنە؟ وازت چۆنە؟ باشی شکر بەخێراتن دەکەم یاخوا بەخێری سەرچاوەکان بەخێراتی کەناڵ کەرتان ممنون بەڕێزی مامە گیان پێم بڵێ ئەوە چیەوە؟ ئەوە پنج بێ دەڵێن. پنک بەڵێ. پنک یان پونک پنک وە پنک هەر پنکی پێ دەڵێن زڕە پنکی پێ دەڵێن پنکی پێ دەڵێن. ئەو زڕە پنگە یانی ئەوەیە کە تۆزەک پیرە بە تەمەن. بەڵێ ئا ئەو دەبێ بە زڕە پنک ئەگەر پیر دەبێت. ئەگەر پیر دەبێ؟ ئا بەڵێ. حەزت لێیە ئەو دۆ من حەزم لێ حەزم لێیە بە دۆکڵوی بە زڕە پنگێ زۆر خۆشە. زۆر خۆشە. زۆر ئێمە دەیکەین بە دۆکڵوی و زڕە پنگ دەخۆین پێی. ئێستاش دەیخۆن. ئێستێش دەیخۆین. ئا باشە پێم بڵێ سوودەکانی ئەوە چییە؟ سوودی چییە؟ سوودەکانی زۆرە. سوودی بۆ زارهێشە هەیە. ئەگەر دەیکوتی و ئاوەکەی بکوتەوە ئاوەکەی دە زاری کە فەوری زارت چا دەبێت. بۆ زارێشە. بۆ زارێشە دەبێت بۆ زۆر دەرمانە دەبێت بۆنەکەشی خۆشە زۆر. بۆنەکەشی زۆر. بۆنەکەشی زۆر خۆشە گوێ بۆ لێیە. چی تر دەبێت؟ بۆ هەموو شتێک دەبێت وەڵا. ئەوە بۆ دۆکڵی دەبێت. بۆ دۆکڵی دەبێت بۆ زمان هێشە دەبێت بۆ بۆ نەخۆشیش دەبێت. ئەدی باشە پێم وایە بۆ هێلکەی کوڵاویش نابێت. دەگەڵ هێلکەی کوڵاویش دەیخۆی زۆر خۆشە. هەر زۆر زۆر خۆشە بەڵێ زۆر خۆشە. زۆر چاکە. زۆر چاکە زۆر. ئەتۆ زۆر گرنگی بە بەو بە پنگ دەدەی؟ زۆر هەر زۆر زۆر بە زۆری دەشی خۆم گرنگیشی پێ ئەدەم. تۆ لە ئێستادا و لە جاران قەدیم زیاتر حەزت لە کام خواردنەیە؟ خواردنەکە من هەر کەیفم لە خواردنەکانی قەدیمە تیشوێ و ڕۆن تیشوێ و ئاو. ئەوانە بۆم باس کە بزانە ئەو تیشۆ ڕۆن و تیشۆ ئاوە چییە چۆن ئامادە دەکرێت؟ ئەوە ئەو تیشوەیە دەچی لە کوێستانە دەیهێنی لێرە شیرە شیرەکەی بۆ دەکوڵێنی شیرەکەی دەکوڵێنی شیرەکەی دەکەن بە ماست ماستەکەی دەژێنن دەیکەن بە شیرێش گوێ لێیە شیرێش جا تیشوەیەکەی دەکوتن دەیکوڵێنن تیشوەیەکەی دەگەڵ شیرێژەکەی خۆش دەکەن دەیکەن بە سەلک دایدەنێن بۆ زستان. بۆ جا زستان بە تیشوێ و ئاو دەخورێ بە تیشوێ و ڕۆنیش دەخورێ. جار جارە کە پێویست بکا لێی دەردێنن دەیخۆن. ئا لێی دەکەنەوە وردە وردە زیاتر بەیانیان دەخورێ. بەیان داوی دەکەن داوەکەی دەخاوی دەکەنەوە دێن لێی دەنێن دەیخۆین دەگەڵ ڕۆنی. بەیانیان. ئا بەیانیان دەگەڵ ڕۆن و شتی وا دەیخۆین. زۆر باشە ئەدی باشە باشتریش کە پێ بڵێم ماست حەزت لە کام ماستەیە؟ ماست؟ لە ماست ماستی مەڕ ئەسلی خۆی ماستی مەڕ خۆشە دوایی ئەگەر لێی مەڕ بووی بزن خۆشە ئەوجا قەیماخەی گامێش ئەویش زۆر خۆشە. بەس چەور نیە زۆر؟ با چەورە بەڵام خۆشە. خۆشە. ئا لەگەڵ چای و چای شیرین و لەگەڵ نانی بەیانی خۆشە. تەندروستە. تەندروستە بەڵێ تەبعەن ئەرێ وەڵڵا. زۆر خۆشە ئەویش وەڵڵا. ڕووکاڵی چەپوک و جوان پیری چەشنی ئەڵماس ڕوخسار یە دونیا ئارەزووی شیرین دەبارێ لە کار و فەرمایان دەنگی شمشایە و بلوێری شوایان مەڕ و ماڵات و سۆزی شوان گوندەکەمایان لەکەی دڵایە هاواری ژیان کردنە یەک ساتی سایە تەمەن گەشە میحرابی سوژدە بردنە. سڵاوت لێبێ پورایش. سەلامەت بی. ئەحواڵت چۆنە؟ چاکم سەلامەت بی خۆشیت؟ یاخوا باش بێ پورێ. دەگەڵ تۆ. کۆڵەکت پێ بوو. ئەوە چ بوو ئەوە؟ گەنم بوو. گەنم بوو؟ ئە. بۆ چت بوو؟ بۆ مریشکان. بۆ مریشکان؟ ئە. وەمزانی لە ئاشی بووی بۆ گەنمە کوتاوی. نا وەڵا بۆ گەنمە کوتاویم نە بۆ گەنمە کوتاویم نەبووە. نەبووە؟ حەزت لە گەنمە کوتاویە خواردوتە؟ پایزان گەنمە کوتاوی لێ دەکەین. خواردوتە گەنمە کوتاو؟ ئەمن؟ ئا. کوڕە من زۆر عەزێ بە گەنم و ماشان دەکەم. یانی حەزت لە لە گەنم و ماش و ئەوانەیە؟ ئەرێ واللە. باشە زۆر چاکە. ترخێنە و. ترخێنە و ها. ماشێنە و. ماشێنە و نیسکێنە و ها. نیسکێنە و. ئەتو با پێ بڵێم پورایش. هێلکاوە و. هێلکاوە. پورایش ئەتۆ خەڵکی هێرۆی؟ خەڵکی ئێرەی؟ ئەمن خەڵکی بێناسێم هاتوومە ئێرە. یانی ئی گوندی بێناسێی؟ ئە. بەخوا پێم وایە خزمی کاک بەختیار بێناسی ها؟ ئەرێ واللە. چونکە ئەویش بێناسیە. هەر زۆر زۆری لە پێشە بەڵا ئی ڕوحمی نیە. ڕوحمی نیە؟ ئە. بێ ڕوحمە؟ ئەرێ واللە. سەردان ناکا؟ خزم نەبووە ئەوڕۆ نازانم چۆنەکە ئەوڕۆی بەسەر کردوومەوە. نا نا وا کاک بەختیار ئەگەر مەجالی بێ و کاتی بێ دڵنیابە ئەو سوتفەش بوو ئەتۆی بینی لێرە یانی سوتفە ڕوویدا. کوڕە وەڵا ئەگەر 50,000 ساڵی دیش لەوێ با بۆ خۆی وە نەگوت با نەمدەزانی ئەوە ئەوە خزمی منە. جا وە باشە ها لەبەرئەوەی بۆ خۆی باسی کرد لە چاکەی خۆی بوو وا بوو. وەڵا ئەوە تا نێوانێکە واسیتەکەش ئەوە بووە. ئا بەڵێ بەڵێ ئەو پێی گوت وایە. ئەرێ وەڵا ئەوە کاک محەمەد پێی گوت ها. ئەرێ وەڵا. ئا زۆر چاکە ئە پورایش. گیان. ئەوەمان زانی ئەتۆ خەڵکی گوندی بێناسەی. ئەرێ وەڵا بێناسە. ئا هاتوویە هێرۆیە. ئەرێ وەنیە؟ وەڵا. ئەدی کچ و کوڕەکانیشت لێرەنە؟ نا وەڵا هیچیان لێرە نین. ئەی لە کوێن؟ وەڵا لە قەڵادزێ. لە قەڵادزێ. ئەرێ وەڵا. دەی زۆر باشە. کوڕە چی بێرە قایلە؟ بۆ؟ کوڕە لێی دەنە قایلن دەڵێن ئەتوش لێرە دەبی. نا نا کوڕ وەرزەکەی هاوینە ئێرە فێنکترە خۆشترە هەندێ ئیش و کار هەیە لێرە جێ بەجێ دەبێ وەڵا کاکە دەڵێن نابێ لێرە کانەبی تخوا ئێرە ئێوە دە باغ و وانێکی خۆ ڕادەبێنی دادەنیشی خۆشتر نیە؟ بەرە وەڵا خۆشترە هەر زۆریش خۆشترە. ئەمن چ بکەم دە خانوو دە هێرۆێدا. کەش و هەواکەی خۆشترە تایبەترە. ئیدە قەڵازێ چی لێکەم. یانی پێت وا جا خۆ ئێرە خۆشترە ڕاستی هاوینان بە تایبەتی. زستانان زستانان بڵێین حیسانی بەتەنێ لێرە ئیدارە ناکە. ئیدارە ناکە وا ڕاستە. لەبەرئەوەی چونگا بەدەر بەفر زۆرە. بەفر زۆرە. با ژوور و زۆرە. بڵێین ئیدارەی لێ نا. دار و شت نییە دەبێ سۆبەی دانێی. ئەوە چەند دەبێ وشکت کردوونەتەوە لێت کردوونەتەوە؟ بەخوایەوە سێ ڕۆژە ئەڵم خستوونی وا وشک بوون. سێ ڕۆژە. ئا زۆ گەرما گەرما. لێرە لە لێرە تووتان هەیە بۆ خۆتان؟ ناوەڵڵا دەچم دێنم ئا لێرە لە سەرێم هێناون لە سەرێ لێیەتی؟ ئا لە سەرێ. ئەتۆ زۆر حەز لە تووانە؟ ئەرێ وەڵڵا. ئا جا باشە توو ئەوە زۆر خۆشە ئینجا ئەگەر بە وشککراوەیی بێ دەڵێن دەرمانیشە وایە؟ بۆ هەموو شتێک دەرمانە بۆ هەموو شتێک دەرمانە ئەرێ بەخوای بۆ لایەنی تەندروستی بە تەڕی هەر دەرمانە بەوانێ چیە دەرمانە بەڵام هیچیش ناگەیەنی تا گۆشت ماسی دەگەڵ گێزەری. ئەوە گۆشت ماسی و گێزەر بۆ چاوان باشە. ئەرێ وەڵا. وەنیە مەبەستت ئەوەیە؟ ئەتۆ دەڵێی چاویشت تۆزەک دانەبەزیون چاوت؟ ئەمن عەیب نەبێ بۆ دووجار چوومە سەر دختەری دەڵێ چاوت ئاوێ سپیانە. ئاوی سپیە. بەڵێ. لە لە جاران لە قەدیم زیاتر چ خواردنەکت ئامادە دەکرد؟ چ خواردنێکم ئەو خواردنانەی ئامادە دەکران بەڵێ. وەڵایی جا کاکە بڵێین وەڵایی دان هێنا شۆک. شۆک؟ شۆک. ئەوە شۆکە چیە پێم بڵێ بزانم. شۆک شۆکی ترێیە. ئەها ئێ ئێ. ئی ترێی لە ترێی دروست دەکرێ. لە ترێی دروست دەبێ. بەڵێ لە ترێی دروست دەکرێ. دە بۆمان باس بکە بزانین. جا دان هێنا حەیب نەبێ ڕۆنیان قاڵ دەکرد. ڕۆن. ڕۆن. ئا قاڵیان دەکرد. جا گە ڕۆنەکان قاڵ دەکرد ئەم چەلەکەینیان دێنان ئاردەکان دەگرتەوە جوان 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 دەقاپیڕە. ئارد. ئارد. ئارد و ڕۆن. ئارد و ڕۆن. جا دە پاڵ ڕۆنەکان دەکرد ئاردەکە پاڵواوەکە. جا گە پاڵواوەکان دە پاڵ کرد جا ئەم چەلەکەنیە دان هێنا شۆکیشیان دە پاڵ دەکرد. ئەو شۆکە مەبەستت ترێ وشککراوەکەیە؟ لە ترێی دروست دەکرێ. لە ترێ دروست دەکرێ. ئا ئا بە ئاوری دۆشاو. دۆشاوەکەی بڵێ. ئاخر بە دۆشاوەکەی دەڵێم. ئێ دە بڵێ بە دۆشاوەکەی ئێ دە باشە باشە من پێم سەیر بوو گوتم دەبێ ئەو شۆکە چ بێ. ئێ شۆک وەنیە؟ با. بینەرانی بەڕێز و خۆشەویست پورایش مەبەستی لە شۆکی مەبەستی ئەو دۆشاوەیە کە لە ترێ دروست دەکرێ. لە ترێ دروست جا دۆشاوەکەتان لەگەڵ ئاردو ڕۆنەکەی. جا لەگەڵ لێک دەدا جا هەر تیان وەردەدا تیان وەردەدا هەتا. خەس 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 دەبوو. هەتا خەس دەبوو. هەتا خەس دەبوو دەبوو بە دانار با دانار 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 دەبوو وەکوو ئەگە وانێکێ. پەیت دەبوو پەیت. جوان. جوان پەیت دەبوو. وەک ئەگە لۆرکە چۆن ئاوا وانێک دەبوو. ئێ. جا لە دوانەکەنیان دا قاپانیان دەکرد و پێش توان دەنا و زەری خۆش بوو، ها؟ خوارد بوو دانگوتەوە هەڵوا. هەڵوا. ئا. ناوەکەی هەڵوو بوو. ئارێ وەڵا دانگوتەوە هەڵوای ئەوە هەڵوای بە شۆکیە. سەر و پێیان چا دەکردن پاک و خاوێن. جا سەر و پێیەکان بەگە پاک و خان دەکردنەوە گۆشتەکان و سەر دەنا. جوان جوانیان گۆشتەکە دەکوڵاند لە دوایشیان دێنا گەنمە کوتاویان دەشتەوە گەنم. گەنمە کوتایان دەشتەوە تێیان دەکرد هەتا ئەها جوان ئەوە لە جوان. جیات برنجەکەی تێیان دەکرد گەنمە کوتاو؟ ئا. ئەو دەمەی برنج کەم بووە برنج دیارە. نەبووە نا برنج کوا بووە کوڕە لەوان ساڵان دە نەبێ برنج کوا بووە. نەبووە نەبووە وەڵای یانی. کابرا نەخۆش دەبوو دەیگوت تخوا هەڕۆ قاپولکۆڵێکیم با بداتێ بۆ شۆرباوێ هەر هیچی ئەوەندە بوو. پێ ناخوری. ئا یانی نەبوو. گەنمە نەبوو کوتاویان نا. تێ دەکرد. گەنمە کوتاویان جا لە گۆشتەکەی دەکرد خەست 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 جوان جوان دەبوو جا لە دوان دە قاپان دەنا ئەوە کەشکەک. ئەوە کەشکەک. جا پێشیان دەنان هە هەموو کەسێک دەخوات ئەی چۆن بەرێ وەڵا خۆش بوو وەڵای بە بیللا و تەڵای بابی من دەیگێڕاوە بە ڕەحمەتی بێ دەیگوت ئیوان نانی هەرزنیان کردووە هەرزن نانی هەرزنیان کردووە دەیگوت ئاهوالوکان وەک پاپۆکۆڵی دەیگوت لە نێنا لەسەر بەریان ئیوا دادەنا ئالێران دادەنا دەیگوت قاپوانێ پەرداخە ماستاوێکیش و ڕۆژووشیان دەگرتن. بەخوا شێوێم شێوێم قاپ دەش سپی دەکردنەوە بەخوا شێوێم نان دەکرد بەخوای نانم دەکرد شەوێ هەر شەوێ هەر شەوێ بەخوا دەبوو منداڵیشم لەسەر ئەستۆی نابایە کۆڵم لە کۆڵێ بایە بلا مەعنایەکی کیتەڵە دۆشم بەدەستەوە با و ئەبۆی بنارێ ئەوە مڕکاتین لەوێیە. لەوێیە بە ڕاستە ڕاستە. جا ڕێبازەکەشی بەربەرداوی بوو نە ڕێ بوو نە جادە بوو ناخۆش بوو هەتا ناخۆش بوو. دەگەیشتیەوێ دەتگوت ئەلعان نالعان دەکەم کیتەڵە دۆیەکەشم لێ دەشکێ. ئەدی ئێستا چۆنە ئێستا ئێستا چۆنی تێدەگەی وەڵای یەو زەمانەی. وەڵای خۆزکەم بەوی دەمیکە. یانی ئەو کاتەی خۆشتر بوو. خۆزکەم بەوی دەمیکە. ئێستا خۆ هەر خۆزکەم بەوی دەمیکە ئێستا ڕحم کوا ماوە جیران لەگەڵ جیرانی نییە خزم لەگەڵ خزمی نییە ڕحم نەماوە خڕم کوا ماوە قەناعەتیش نەماوە خەڵک ئێستا ساڵان ئێرە پڕ پڕ دەبوو لە خەڵک دەهاتن ئەوە تا هۆ جعێڵ بووە تووتنن دەکرد بشێ بەدەژا شێ هەر زەمبە بوو لەبەر خێزانی دەیەنا تێلێ هێندێکن ترۆزی بۆ هەڵدەڕشن و هێندێکن کاڵەک بۆ هەڵدەڕشن و هێندێکن میوەی دی بۆ هەڵدەڕشن و دەستیان بە خواردنێ دەکرد و پێیان بە هەموو دنیا هەبوو. ڕاستە وایە. چاکە ئێستاش دێن دوو قاپان دەبێ ئەوەندە لەسەر سفرێ دادەنێن و ئەوە گوڵە بە ڕۆژەن بیانخۆ هەر ئەوەندە. هیچی دی. ئەوەندە دەخۆی ناخۆی ئەوەندە. هەر دەخۆ ناخۆی هەر ئەوەندە گوڵە بە ڕۆژە چاکە دەچێ ماڵێکێ دوو چان دەخۆیەوە سینیە گوڵە بە ڕۆژەکە شتوە پێش دەنێن. تەواو. هیچی دی چ ماوە؟ جاران جاران وانەبوو. ناوەڵا جاران وانەبوو کاکە جاران بەخوای خەڵک لەکن یەکتری کۆ دەبۆوە سەردانی یەکتری دەکرد شەوانە. ئێستا کەینەش ئا چۆنی چاکی هیچی دی جا من ئەگەر تەماشای لەکنم دانەنیشی دوو قسەی خۆشم دەگەڵ نەکرد و ئەتوو ئەگەر لەکن تاکی دانەنیشی چاکیم لەکن نەخۆیەوە و موبایلەکەی چ لێکەم. ئەو موبایلە 24 سەعات پێیانە لەبەر موبایلەکەی کوڕە وەڵا وەڵا دەچیە ماڵان چاک و چۆنیە دەکەی دەبێ ئیوا دانیشی ئیوا. دەچیە ماڵێ کوڕی دەچیە ماڵێ کچێ دەچیە ماڵێ چی ئەها لەبەر موبایلەکە زەینی زەلامی نیە. بەخوای پورایش قسەکانت زۆر ڕاستە و هاوڕاتم لەگە قسەکانت تەواوە قسەکانت زۆر ڕاستن جوانن یەکیشیان کەس لەگەڵ کەس پاک نیە. بەداخەوە نە بەخوا بەداخەوە چیان بۆ شوێ کێ دەکا. بەداخەوە ڕوحم نەماوە ڕوحم وەک جاران ڕوحم نەماوە نا نا ڕوحمێ چ ماوە کاکە ئێستا ئەگەر ئەچیە ماڵان دەڵێن دەبێ خوا ئەوە بۆ چ هاتبێ. بیر دەکاتەوە دەڵێ دەبێ بۆ چ هاتبێ. دەبێ خۆ ئەوە چەند لە مێژە نەهاتووە دەبێ بۆ چ هاتبێ. دەبێ ئیشەکی هەبێ بۆیە هاتبێ. بەخ دەڵێ ئەو کەسە ئیشێکی هەیە بۆیە هاتووە دەنا نەدەهات. نەدەهات وای لێ هاتووە. ئەرێ بەخوای. ناوەڵا کاکە ئێستا نە ڕوحم ماوە. بەخوا نە جیرانەتی ماوە بەخوا نە هات و چۆ ماوە بەخوا هیچ شتێک نەماوە. بەداخەوە. نە بەخوا هیچ شتێک نەماوە. هەر دەڵێ ساڵ بە ساڵ خۆزگەم بە پار. ئەدێ بەرێ وەڵا من هەر وەم گوتوە. بەخوا من دەڵێم خۆزکەم بە قەدیم. ئارە وەڵا خۆزگەم بە قەدیم. دەچووین هەرەوەزن دەکرد نۆکن دەڕنیەوە و. هەرەوەزن دەکرد توتن پێوە دەکرد و هەرەوەزن دەکردن وانێک و کابانان چشت و شت بۆ لێ دەناین و هەموو پێکەوە هەرەوەز پێکەوە پێرەوە توتن چەقانن هەر پێکەوە بوو بەخوای ئێستاش هیچ نەماوە هیچ ناکرێ. هیچ ناکرێ. بە دەردی بۆ خۆت گوتت زەمانەکە گۆڕاوە. نا نا زمانەکە ڕوحمی نەماوە گۆڕاوە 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 ئەرێ وەڵا تازە زەمان گۆڕا گۆڕا. دەی ئینشاڵا باش دەبێ ئینشاڵا باش دەبێتەوە. وەڵڵاهی بە تەماح خوای. ئەوە دەکەوێتەوە سەر ئێستا هەموو شتێک بۆتە تەماح. تەماع. تەماعێ وا بەری وەڵاتی گرتووە تەماعێ وا بەری وەڵاتی گرتووە ئاشناتی و خزماتی و دۆستاتی و هیچ نەماوە. بەخوای تەماع زۆر خراپە. تەماعەکە زۆر تەماعای بەرێزتان بووە ئێستا ئەتوو دەڵێی ئەمن دەڵێم. ئێستا ببۆتە بەرژەوەندی شەخسی. ئێستا ئەم دەڵێ کوڕە کاکە بۆ خۆ بژیم بەسە. حەقی بەوەی دانیە کابرا چۆن دەژی نازێ. نا وەڵا دەڵێ بەس بۆ خۆی دەڵێ من بژی و تەواو دەڵێ ئەمن بم بێ و تەواو. تەواو کەس کە نەیبێ. نا بەخوای نا وەڵا کاک ئێستا وا بەر و دەرماڵی هەیە دەڵێ کوڕە من هەمە هەمە بۆچی دەدەمێ دەبا بۆ خۆی شێ بکا دەبا بۆ خۆ کاسبگێ بکا. هاوکاری ناکا. نا وەڵا گوێشی ناداتێ. بەداخەوە. نە بەخوای چی لەگەڵ کێ ئیشێ دەکا هەلهام بۆتە پارەکە ئەی پارەکەیە دێرە نەکا ئیشی بۆ ناکا. بینەرانی بەڕێز خۆشەویست ئێرە مەنزڵگەی خاڵە حەمەیە سەرقاڵی کشتوکاڵە دەمانەوێت لە نزیکەوە گفتوگۆ لەگەڵ دەکەین پێم وایە ئەوە پێمەڕەکەیەتی سەرقاڵی پاراو شتی وا بووە ئەو لێرە بە تەنیا دەژی پێم وایە ئێستا لە ژوورەوەیە سەرقاڵی ئامادەکردنی خواردنێکە لە نزیکەوە گفتوگۆی لەگەڵ دەکەین لەگەڵماندا بن. سلام علیکم خاڵە جان چۆنی ئەحواڵت چۆن عەفو دانیشە دانیشە بەڕێزی تەندروستی چۆنە باشی ئەحواڵت چۆنە باشی دەست ماچ دەکەم مەمنون سەلامەت بی یارم مفەڕ. بەڕێزی بەڕێز خاڵە حەمە پێم وایە لێرە بە تەنیای وەنیە؟ ئەرێ وەڵا بە تەنێم هەتا شت لەگەڵ کشتوکاڵەکەی چۆنی؟ بەڵێ لەگەڵ کشتوکاڵ کشتوکاڵەکە چ ڕسق نیە بە ناشکونی ناڵێم و. بەڵام ڕۆژانە هەر سەرقاڵی. ئارە ڵا گوێز و مێز نین و هیچ ڕسق نیە بەخوا. ئەوساڵ لە چاو پار باسی گوێزت کرد. بەڵێ. گوێز چۆنە؟ وەڵایی ئەوساڵ ئەوساڵ کەمە. کەمە. ئەرێ وەڵا ئەوساڵ هەر نیە. ئەها ئەی زیاتر چ هەیە؟ بەڵێ. زیاتر. وەڵا جا چ نیە بە ناشکور نا نە هەرمێ هەیە نە نە هەنجیر هەنجیر هەن ئەویش ئەو ئەو هەورە هاتە ئاسمانێ ئەویش نامێنن ئەویش هەڵدەوەرن بە هەور بە هەور و بای. دەی زۆر باشە ان شاءاللە خێردار دەبێت. دەی بە تەریق خاڵە حەمە گیان بەڕێزی بەڵێ. نزیک نیوڕۆیە داوای لێبوردنمان هەیە نامەوێت زۆر لە کاتت بگرم ببورە پێم وایە ئەوە سەرقاڵی ئەوەی کە خواردنێک بۆ خۆت ئامادە بکەی. ئەوە تەماتەیە ئەوە ئەنجنیمە ئەوە بامیەیە ئەوە پیوازە ئەوە سیرە. ئا جا ئەوە بەتەمای لێکی ئەدەی. ئا لێکی دەدەم ئەرێ وەڵا. یەعنی. بە کوردیەکەی شلەی بامیەی ئامادە دەکەی. ئا بەڵێ ئەرێ وەڵا. حەزت لە بامیە وەنیە؟ ئەرێ وەڵا. بامیە خواردنێکی خۆشە. ئەرێ وەڵا ئەرێ جا ئەگەر سیریشی لەگەڵ بێ و ئەوە هەر خۆشتر دەبێ وەنیە؟ ئەرێ خۆشتر دەبێ ئەرێ وەڵا. زۆر چاکە. وەڵایی ئەو کەرە لەبیرم چوو کەرەوزیشی لەگەڵ بێ زۆر خۆشە. کەرەوز. ئەرێ وەڵا. بێگومان کەرەوزیش تایبەتە. ئەرێ وەڵا. ئەتۆ چەند دەبێ لێرەی خاڵە گیان؟ بەڵێ؟ چەند دەبێ لێرەی؟ وەڵایی بەمە بە ئەوە دێمەوە. ئا دەزانم لە کەیەوە هاتووی هاتوویە بۆ. وەڵا لە بەهارێ وەرە. لە بەهارێوە لێرەی؟ بەڵێ. لە قەڵادزێ ماڵت؟ ئەرێ وەڵا. ئەها هەموو ساڵانە بۆ خۆت بە تەنیا دێیەوە؟ نا وەڵا من منداڵیش دێن ئەرێ وەڵا کاکە. منداڵەکانیش دێن؟ ئەرێ وەڵا بەس ئەو کەرە دەی ئەوە بوو میوانە نەبوون نا دەر نەهاتن. زۆر چاکە ئێ باشە لێرە جگە جگە لەو ئەوانەی کە باسمان کرد مەسەلەی تەماتە و باینجان و ئەو بابەتانەش لێرە هەیە؟ بەڵێ ئەرێ وەڵا. ئەوان چۆنن باشن؟ وەڵا ئیدە چاکن ئەوە دەل و جەم هەیە وەڵا. دەل و جەت هەیە بەڵێ بەڵێ. ئەرێ وەڵا. دەڵێن تەماتەی. هێلۆیە تەماتەیەکی باش و خۆشە. ئارێ وەڵا زۆر بەتامە بەتام. هۆکارەکەی چیە وا؟ هۆکاری خاکە خاک. خاکەکەی باشە. بەڵێ ئەدی ئێستا خاکی هەڵشۆیە باشە تەماتەی چاکی هەیە. دەڵێن هەنجیرەکەشیان باشن. ئەدی هەنجیریش چاکە ئەرێ وەڵا ئەرێ وەڵا ئەرێ وەڵا هەنجیرەکەش باشە. زۆر چاکە خاڵە گیان با زۆر شەیدای خاڵی تۆیم شەیدای خاڵی تۆیم بۆ لێم ناپرسی مەستوورە ئەمان مەستوورە دڵم دەشکێنی لە خودای ناترسێ مەستوورە ئەمان مەستوورە دڵم دەشکێنی لە خودای ناترسێ مەستوورە ئەمان مەستوورە بینەرانی بەڕێز و خۆشەویست کەش و هەواکەی لە خوای بەزیاد بێ زۆر خۆشە بەڵام ئێمە بە دوای ئەو دەنگە دەکەوین بزانین ئەم دەنگە ئی کێ و لە کوێوە دێ لەگەڵمان بن. بینەرانی بەڕێز و خۆشەویست لە دەنگەکە نزیک دەبمەوە گفتوگۆی لەگەڵ دەکەین لەگەڵمان بن. ئەرێ بۆ کێ زایای کەباب نایەزنین دێلایە دەیارونم نایاورم بیڵێم ناواکەی هەی هەی لە مەستی چاواکەی چیژ جوان هالایە و گەڕاکەی قەد باریک و چاو باڵاکەی. ئەرێ بۆچی غەیام ناوە دەی دەی نازەنین بەلای دنێ هەوایە ئەرێ بۆچی غەیام ناوە دەی دەی نازەنین بەلای دنێ هەوا ئەرێ دەروایە زەی مەینەت دەی دەی نازەنین بۆ مێن کێراوە نایاوێرم بیڵێم ناواکەی نایاوێرم بمژێم مەمکاکەی هەی هەی لە مەستی چاواکەی چیژە جوان هالەی و گەڕاکەی. سەیری هاین حاڵێم سەفایان بەتاڵن و سەیری هاین حاڵێم سەفایان بەتاڵن بۆ دووری یارێ و کەسم هایە سینم ئاڵن ئامان ئامان مایانەی ئامان مایانەی ئای ئەی نەمداوایە بە کەس ئێستێ ساوایە نەمداوایە بە کەس ئێستێ ساوایە تازە خاڵێکی کەسمایای گونایای تێدایە و ئامان ئامان مایانەی ئامان مایانەی ئای ئێوای سەیری های نعاڵێن سەفایان بەتاڵنێ بۆ دووری یارێ و کەسم های ئەسینم ئاڵنێ ئامان مایان مایانەی ئامان مایانەی ئای. زاڵە سابڵایاغێ وە دەرکەوتیم. لە سابڵایاغێ وە دەرکەوتیم لە گڵازەرێ دایان وە سەرێ کەوتیم بە دوای کۆیۆچی یارێم کەوتیم ئەی خودا ڕێگاکەم هەورایازە هەورایازە هەورایازە. ئەی مبارەکە لمودەی تازە وەی تازە گیان تازەیە. ڕیحان قایەزەیە لەسەر دێکم. ڕیحان قایەزەیە لەسەر دێکم. هەر ساتەی تووشی دەردێکم. مبتەلای دەست زەردێکم. ئەی خودا لەم ئاگر بارانە بارانە بارانەیە یار بەبێ تۆ ماڵم وێرانە وێرانە چاژوانەیە بقورحانەی ماڵا مامایان بقورحانەی ماڵا مامایان دوو دۆستت بێن هەموو دامایان یەک بۆ ڕاستی یەک بۆ خەمایان ئەی خودا وای کرد تەقیان نایامایان ئەی خودا لەم ئاگر بارانە بارانە بارانەیە یار بەبێ تۆ ماڵم وێرانە وێرانە چاژوانە. ڕەبی بەخێرێوە کاک محەمەد ئەحواڵت چۆنە تەندروستی چۆنە جا با تۆقەکەی بکەین باشی ئەحواڵت چۆنە حاڵ و گوزەرانت چاوت ماچ دەکەم. باشی باشم وەڵا. بینەرانی بەڕێز خۆشەویست کاک محەمەد هەر بۆخۆی پێی دەڵێن کاک محەمەدی ماملێ لە خوای بەزیاد بێت سوپاس بۆ خوای دەنگێکی خۆش و هیوادارین هەمیشتە تەندروست باش بێ کاک محەمەد با من ئەو پرسیارە لێ بکەم لە کێوە حەزت چۆتە گۆرانیەکانی مامۆستا ماملێ؟ ئەمن وەڵاهی لە پێش 81 و 82 83 و ئەوانەدا ئەرێ وەڵاهی لێ وەختی وردە وردە گۆرانیەکانم ڕادیۆ هەبوون دەنگم لێ دەگرتن و ئەوسەر و ئەولاولامیش وردە وردە هەر وردە وردە من گۆرانی دەگوتنون وەکو تایبەت زۆرم دەنگیشم زۆر ناخۆش بوو گۆرانیەکانم هەر گوتن هەر گوتن وردە وردە هەر گوتمن وردە وردە ئەخری وام لات سواری سارێ بووم و سارم دەگێڕا و خەڵک لەگەڵم سوار دەبوو بەس شێتی محەممەدی مام لێ داچێت دەر کاکە خۆ تۆ خۆ بەس خۆ محەممەدی مام لێ خۆیان نەکردو بۆ شێتی محەممەدی مام لێ دێ وەڵای دڵ دڵم پێ خۆشە و دەنگی خۆشە و مامۆستا محەممەدی مام لێ ناو سیارەکەی دا بوو. لێ بوو لەگەڵ حەسەن زیرەک و هونەرمەندە گەورەکان ئەوە جاوە لێ قسەڕا نویان لێ نا محەممەدی مام لێ ئەوە بوو مەسەلەکە ئەرێ وەڵای. یانی لێ هێرۆیە ئەو نازناوە ئەرێ وەڵا بەسەر من دابڕاوە ئەرێ وەڵا نێوی گۆرەوشاری وێرە. دەڵێن دەڵێن برادەرش کە شێ ناوی کاک ئیسماعیلە بەڵێ. عەلەساس گۆرانیەکانی مامۆستا حەسەن زیرەکی دەڵێتەوە. ئەرێ وەڵا داڵێتەوە دەنگیشی زۆر خۆشە. ئا بەڵێ وەڵایی ئەو بەردەست نەبوو دیارە ئیش و کاریە بوو. ئا ئیش و کاریە بوو. باشە کاک محەمەد دەکرێت گۆرانیچکەمان بۆ بڵێی؟ ئەرێ وەڵا دەکرێت دوو دیشو بۆ بڵێم. بەس زۆر سوپاست دەکەین داوای لێبردونمان هەیە لەوەیە ماندووت کەین. بالێنێن پێش باران هەوا یاری ما لە کوێیە بالێنێن پێش باران هەوا یاری ما لە کوێیە یارم گەڕاوە دوای باران بەس وەرەی ماینی شێیە دڵێ ماچت نادەمێ دایک و باب چاویان لێیە دڵێ ماچت نادەمێ دایک و باب چاویان لێیە بالێنن پێش باران خێڵدەن لە زینوێ شێخی بالێنن پێش باران خێڵدەن لە زینوێ شێخی یارم گەڕاوە دوای باران بن مروان وە خۆی دێخی تەڵەبێ دەکەم لە خودایای لە کێن ماڵێ مەی بێخی تەڵەبێ دەکەم لە خودایای لە کێن چادرێ مەی بێخی هەڵدەگرم هەڵدەگرم غەمی تۆ لە دڵم دەگرم هەڵدەگرم هەڵدەگرم غەمی تۆ لە دڵم دەگرم چنیم تانە لێمەدەن بەرگەی ئەو شتانە ناگرم چنیم تانە لێمەدەن بەرگەی ئەو شتانە ناگرم لە یاری خۆم دڵ من دێم لە عالەم وایە گێژێم لە عالەم وایە گێژێم لەبەر فکر و خەیاڵیان وە بار ناکاوێ نوێژێم هەمووی لە دووری یارێیە یاز و خەیاوان هەڵدەڕێژێم با لێینێن پێش باران هەوا یاری ما لە کوێیە؟ یارم گەڕاوە دوای بارایان بە سواری ماینی شێیایە دڵێ ماچت نادەمێ دایکۆ بە چاویان لێ. ئەی دەترسم بمرم جوانێ گیان قەبرەکەم دایار بێ دەترسم بمرم جوانێ گیان قەبرەکەم دایار بێ ئیزرائیل لایەدەست ئەی هاوار ناڵم بێ زایار بێ ئیزرائیل لایەدەست ئەی هاوار ناڵم بێ زایار بێ هایەوری لە کۆڵ بازنە لە قاڵ سینگ نەرم و نۆڵ وەختا لە سوێد بمرم ئەی هەموو بەیانیان چەند خۆشە و لە ئامێزت بگرم هاوری لە کۆڵ بازنە لە قاڵ سیک نەرم و نۆڵ وەختا لە سوێد بمرم ئەی هەموو بەیانیان چەند خۆشە و لە ئامێزت بگرم جا چرا خامۆش بوو نازەنین دڵ خامۆش نایابێ ئیشقێ لێو ئاڵایان جوانی گیایان فەرامۆش نایابێ های ئەوری لە کۆیڵ بازنە لە قۆڵ سینگ نەرم و نۆڵ وەختا لە سوێد بمرم ئەی هەموو بەیانیان چەند خۆشە و لە ئامێزت بگرم ئەوڕۆ دوو ڕۆژایە نازەنین دوور لە یارایانم وەک بایەقچەی بێ ئاو شل و مل عاشقە بارایانم های ئەوری لە کۆڵ بازنە لە قۆڵ سیگ نەرم و نۆڵ وەختا لە سوێد بمرم ئەی هەموو بەیانیان چەند خۆشە و لە ئامێزت بگرم. مەستوورەی مەستایە مەستوورەی مەستایە سێوی سەر دەستان مەستوورە ئەمان مەستوورەی پاشی باڵای تۆیە ناگرم هیچ دۆستان مەستوورە ئەمان مەستوورەی پاشی باڵای تۆیە ناگرم هیچ دۆستان مەستوورە ئەمان مەستوورەی. کاک محمد پیرۆزە. سپاست دەکەم کاک عوسمان. باشی هیواداری سەرکەوتوو بی. سەلامەت بن یاخوا زۆر سپاس. بینەرانی بەڕێز خۆشەویست کاک محمد موختاری تازەی هێرۆیە بۆیە من سەرەتا پیرۆزباییم لێ کرد گفتوگۆی لەگەڵ دەکەین سەبارەت بە هێرۆ. کاک محمد پێم بڵێ ناوی هێرۆ لە چیەوە هاتووە؟ سەرەتا بەخێر بێن یاخوا سەرچاوم خۆشحاڵ بووین بە هاتنتان هیوای سەرکەوتنتان بۆ دەخوازین. ناوی هێرۆ بۆ خۆی دوو ڕەئی لەسەرە کە لە چ هاتووە یەکێکیان لە ناوی گوڵی هێرۆ هاتووە بەڵێ گوڵی هێرۆ کە گیایەکە زیاتر لە بەهاران دەڕوێت. دیارە لێرە زۆرە. بەڵێ زۆرە و کە ئەوە ڕەئێکی یەکەمیانە کە لەو گوڵەوە هاتووە. ڕەئی دووەمیان لەسەر ئەوە هاتووە دەڵێن کاتی خۆی پاشایەک هەبووە لەم ناوچە حوکمی کردووە، شەڕێک ڕوویداوە لە شەڕەکەدا ئەو پاشایە کوژراوە، خەڵک زۆری پەرۆش بووە و گوتویانە هەیڕۆ هەیڕۆ. ئا جا دوای ئەو لە خەمی هەیڕۆیان پاشاکە بەڵێ لەوەی بەڵێ کوژراوە بەڵێ هەیڕۆ هەیڕۆ. بەڵێ دواتر کە گۆڕاوە بۆ هێرۆ. ئەو دوو ڕەئیە هەیە کە زیاتر بڵاو بێ لەسەر ئەوەی کە ناوی هێرۆ لە چێوە هاتووە. هەردووکیان پێم وایە نزیکن زۆر. هەرتووکیان نزیکن لە ئەوەکەیەوە بۆیە تا ئێستا بزەبت دیار نییە دەخوا چۆن هاتووە ناوەکەی و لە چێوە هاتووە بەس زۆر زیاتر ئەو دوو ڕەئیە هەیە. زۆر باشە دەمەوێ ئەوەمان پێ بڵێی دانیشتوانی هێرۆ یان هێرۆ لە هەر چوار وەرزەکە چەند ماڵی لێیە سابت بێ؟ چوار چەند ماڵی سابتی لێ بێ بۆخۆی نزیکی سەت ماڵێکی سابتی لێ بەڵێ بەڵێ سەت ماڵێکی بەردەوامی لێ کە هەر چوار فەسڵەکەی لێرە بێ بەڵام زیاتر ئەوانی دیکە زۆربەی لە بەهاران تا پاییز لێرەیە بەڵام سەت ماڵی سابتی لێ و جێگیری لێیە. زیاتر خەڵکانی تر لە قەڵادزێن بەڵێ بەڵێ زیاتر خەڵکانی تر لە قەڵازێن. ئه زۆر باشە ئەم خەڵکی هێرۆ زیاتر بە چیەوە سەرقاڵە؟ زیاتر وەڵای کە ئەوەی کە هەبێت. زیاتر کاری کشتوکاڵ و ئاژەڵدارییە. لەناو هێرۆ چەند کانی و سەرچاوەی ئاو هەیە؟ کانی کە ئەوەی کە ئێستا مابێ پێشتر زیاد زیاتر بووە بەڵام بە حوکمی ئەوەی ئەو وشکەساڵییەی یاخود نەمانی ئاوی ژێر زەوی بە بەراورد بە هەموو شوێنەکانی تر ئەو چەند ساڵەی ڕابردووش کانییەکان بەشێکی زۆریان وشکیان کردووە بەڵام وەک کە مابێت تا ئێستا 12 بۆ 13 کانی ئاوی بەردەوامیان هەیە و بەڵێ بەڵێ ئاوی بەردەوامیان هەیە و ئەوانە وشکیان نەکردووە بەڵام تا ڕادەیەک کەمیان کردووە. کەمیان کردووە تا ڕادەیەک. ئەرێ وەڵا. ئەوە ئەوانی تر بەشێکیان وشکیان کردووە. بەڵێ ئەرێ وەڵا بەشێکی وشکی کردووە و هەشە تەنها پای زستانان و بەهار ئاوی هەیە بەڵام دوایی ئەوانیش وشک دەکەنەوە ئاوێکی دایمی نین. باشە هێرۆ ئەو چۆن دەڵێی شاخ و گرد و ئەوانەی کە چۆن دەڵێی هێرۆ بۆ خۆت دەزانی کەوتۆتە ناو. بەڵێ بەڵێ. ناو قوڵاییەکەوە بەڵێ چەند دەورەکانی شاخن. ئەوانەی دەوروبەری چی پێ دەڵێن یانی شاخەکان؟ بەڵێ ئەو شاخانەی کە دەوریان داوە یان با بڵێین کە بەسەر هێرۆدا زاڵن بەڵێ چەند ناوێکیان ناوی نەویە، شاخەڕەش، بەڵێ بەروێز، ئەوانە زیاتر ئەو شاخانەن کە دەوری ئەوان داوە هێرۆیان داوە. زۆر چاکە چەند لە قەڵادزێوە دوورە؟ 23 کیلۆمەتر لە قەڵازێوە دوورە و دە کیلۆمەتریش لە سنووری ئێرانەوە کۆماری ئیسلامی ئێرانەوە دوورە. لەو دوو لە ڕۆژهەڵات نزیکترین گوند کوێیە لە؟ شوێنەکان بێوران و سەردەشت و قەڵەڕەش و ئەوانەن زیاتر. لێرە بۆ بێوران و قەڵەڕەش و لەوێش ڕا بۆ سەردەشت. باشە تا چەند خزمایەتی هەیە مەسەلەی تێکەڵاوبوون لە ڕووی ژن و ژنخوازی لەگەڵ ڕۆژهەڵات؟ هەیە ئەوەشیان هەیە بەڵام بە ڕادەیەکی هێندە زۆریش بڵاو نیە کە بڵێم زۆر زۆرە بەڵام هەشە و لە قەدەر هۆی باش خراپ زۆر چاکە. لایەنی مەسەلەی کۆمەڵایەتی چۆنە؟ بۆ نمونە لێرە لەوەیە زۆر جار لەوەیە کێشەیەک ڕوو بدات ئایا تا چەند ئەو کێشەیە چۆن دەڵێی لە ڕێگایەکەوە چارەسەر دەکرێت کە پێویست نەکا بچێتە بەر لایەنی پەیوەندیدار و پۆلیس و ئەوانە یانی ئەوە تا چەند؟ سوپاس بۆ خوای گەورە هێرۆ یەکێکە لەو شوێنانە ئەو کێشانەی کەمترە بەڵێ بە ڕادەیەکی زۆر زۆریش کەمترە لەو شتانە بەدوورین بەڵام کەش حاڵەتی واشدا سوپاس بۆ خوای گەورە تا ئێستا کێشەیەکی وا نەبووە کە بڵێین چارەسەر نەکرابێ جا چ بە یاسا بێ یان پێش ئەوەی بڵێی خەڵک بۆ خۆی خەڵکێکی بەخەم و خەڵکێکی خەمخۆر نانێشتەوە موشکیلەکان زیاتر سەر درێژە و پێشنیان تەشەنە بکەن بۆ حاڵەتێکی مەترسیدار. ان شاءاللە هیچ کات کێشە نابێ ان شاءاللە هیچ کات هیچ کەسێک و هیچ ناوچەیەک و هیچ گوند و شارە کێشەیان نابێت ان شاءاللە. بینەرانی بەڕێز و خۆشەویست لە هێرۆ چەندین کانی لێیە، یەکێ لەو کانیانە پێی دەڵێن کانی گڕاوان، بێگومان ئەو کانیە ئاوی ئەو کانیە بۆ ئەوە نابێ کە لێی بخورێتەوە، بەڵکو بۆ مەسەلەی حەساسیەتی پێست و خوران و ئەوانە بەکاردێ و زۆر کەسیش لە دەرەوەی هێرۆ سەردانی کانی گڕاوانیان کردووە، ئەم کانیە ناوی کانی گڕاوانە لە هێرۆیە بە مەبەستی مەسەلەی. پێست خوران و حەساسیەتی پێست و ئەوانە خەڵکانێکی زۆر سوودیان لێ بینیوە و ئاوەکەیان بەکار هێناوە. بینەرانی بەڕێز و خۆشەویست لێرەدا هاتینە کۆتایی بەرنامەی ئەم جارەی گوندەکەم لە کۆتاییدا چەپکێ گوڵ و چەپکێ نێرگز مەرگتان نەبینم هەرگیزاو هەرگیز کاتێک خۆش.